ئەڵێم ئێستا ئاخیرەت، ئا ڕەبی ئانی بڕوا بکەن ئاخیرەت، قیامەت گەورەترین چەکی بەختەوەری مرۆڤایەتی. یعنی هیچ شتێک نییە، هیچ شتێک. ئەمە تەحەدایەکی گەورەیە. ناڵێن حەیف ئزەکان علم نەماوە ها. یعنی ئەهلی فەن و فەلسەفە بۆ نمونە ئەهلی فەلسەفەی باتڵ بوون بەدەم ڕاستی مرۆڤایەتی. چوزانێ ئاخیرەت چییە؟ نەک نازانێ ئاخیرەت چییە، ئەوەی ڕووی لە ئاخیرەت بێ ئەیشارێتەوە، ئەوەی ڕووی لە ئاخیرەت بێ پەردەی پیادا. هەموو شتێک لە بوون و گەردوونە، چ زانست بێ، چ ئەشیا بێ، چ مادە بێ، چ مەعنا بێ، باشە ڕوویەکی ڕۆکاتە ئاخیرەت. ئەو هەموو پەردە پۆش کردووە. ئەگینا یەقینمان هەبێ هەموو مرۆڤایەتی سەرچاوەی بەختەوەری مرۆڤایەتی ئاخیرەتە، قیامەت. ئەم هەموو جوانیەی دنیا، ئەم هەموو کەماڵەی دنیا، ئەم هەموو بەختەوەریەی دنیا، ئەم هەموو علم ئەبەستی بە چیەوە؟ ئەبەستی بە چیەوە؟ بێمانە یەک گەڵا لەو گاڵانە ئەبێ حەقیقەتی مەعناکەی ڕۆژێ لە عالەمێکا بدرەوشێتەوە. باشە ئێستا حەقیقەتی ئەم گەڵانە، حەقیقەتی ئەم دارە جوانە 4%، 5ی دەرەکەی بۆ مرۆڤایەتی، ئەی 95%، 96ەکەی لەکوێ؟ ئەبێ خوا عالەمێکی بۆ دروستکە تەجەلی کەماڵی ئەو ئیسمە لەسەر ئەو دارە دەرکەوێ. یەکێ لە ناوەکان بوون من جەمیل، جەمالەتی ئەو دارە بێ 100% دەرکەوێ. ئێستا 4%، 5ی مرۆڤای چاوی پێ ئەکەن. قورآنی عەظیم و شوێنە ئەزیزەکانم، حیکمەتی قورآنی عەظیم، نوری ئیمان ئینسان بۆ ئەو ڕێگا حەقیقەتە سەوقەکە ئەنێرێ.